لەگەڵ چڕبوونەوەی هەوڵی هێزە ئەمنیەکانی عراق بۆ کۆتایی هێنان بە خۆپیشاندانەکانی بەغدادی پایتەخت و پارێزگاکانی دیکەی ناوەڕاست و باشووری عراق درەنگانێکی شەوی یەکشەمە بە سێ موشەك هێرشکرایە سەر باڵۆزخانەی ئەمریکا لە بەغدا هەرچەندە بە درێژایی ساڵانی ڕابردوو بەردەوام هێرشی موشەکی بۆ سەر دەوروبەری باڵۆزخانەکە هەبووە بەڵام ئەمە یەکەم جارە ڕاستەوخۆ دەکرێتە ئامانج لەو هێرشەدا سێ موشەکی کاتیۆشا ئاڕاستەی باڵۆزخانەی ئەمریکا کراون و یەکێک لە موشەکەکان لە چێشتخانەی باڵۆزخانەکە کەوتۆتە خوارەوە دوانەکەی دیکەش لە ناوچەیەکی نزیک لە چێشتخانەکە ئاژانسی هەواڵی رۆیتەرس بڵاوی کردەوە کە بەلای کەمەوە سێ کەس لەو هێرشەدا بریندار بوون و لە چەند ساڵی ڕابردوودا ئەمە یەکەم جارە کە کرێکارانی ئەمریکی لە هێرشێکی لەو شێوێدا بریندار دەبن بەڵام هیچ لایەن و گروپێکیش بەرپرسیارەتی ئەنجامدانی هێرشەکەی لە ئەستۆن نەگرتووە و عصائی بی ئەهلی حەقی سەر بە حەشتی شاوی یەکێکە لەو گروپانەی بەردەوام هەڕەشەی هێرش بۆ سەر بنکە و بەرژەوەندیەکانی ئەمریکا دەکات ڕایگەیاندووە هیچ پەیوەندیەکیان بە ئەنجامدانی ئەو هێرشەوە نییە لە دوای هێرشەکە وەزارەتی دەرەوەی ئەمریکا لە بەیاننامەیەکدا داوای لە حکومەتی عراق کرد بە ئەرکی خۆی هەستێت لە پاراستنی دام و دەزگا دیبلۆماسیەکانی وڵاتان لە کاردانەوەی ڕووداوەکەشدا عادل عەبدولمەهدی سەرۆکوەزیرانی کاربەڕێکاری عراق ئیلانەی هێرشەکەی سەرباڵۆزخانەی ئەمریکای کرد و ڕایگەیاند کە فەرمانی بەبەرپرسان کردووە ئەنجامدارانی هێرشەکە دەستگیر بکەن عەبدولمەهدی ئاماژە بۆش دەکات بەردەوامبوونی ئەو جۆرە کارە نابەرپرسانە کاریگەری و لێکەوتەی مەترسیداری بۆ سەر وڵات دەبێت و زیان بە پەیوەندیە باڵاکانی عراق و وڵاتانی دۆست دەگەیەنێت جگەلەوەش هیچ دوور نییە بەهۆی ئەو هێرشانەوە عێراق ببێت بە گۆڕەپانی جەنگ لای خۆشیەوە محەممەد حەلبوسی سەرۆکی ئەنجومەنی نوێنەرانی عراق سەرکۆنەی دووبارەبوونەوەی هێرشی بۆ سەر باڵۆزخانەی ئەمریکا کردەوە و بە پێشێلکاری دژ بە سەروەری عێراق و ڕێککەوتن نامە نێودەوڵەتیەکان ناوی بردووە هێرش بۆ سەر باڵۆزخانەی ئەمریکا لە عراق لەلایەن چاودێرانەوە بە کاری گروپە چەکدارییە شیعەکانی نزیک لە ئێران ناو دەبرێت کە درێژکراوەی بارگرژیەکانی ئەم دوایی نێوان تاران و واشنگتۆنە لە ناوچەکە دلاوەر علا دین سەرۆکی سەنتەری ڕۆژهەڵاتی ناوەڕاست بۆ تێژینەوە هێرشەکە بە دەرهاوشتەی ململانەی دەسەڵات لەسەر پێگەرانی حکومەت و لادانی سەرنجەکان لەسەر خۆپیشاندانەکانی گۆڕەپانی تەحریر ناو دەبات دەشڵێت ڕووداوەکە زێدەگرژی و بەردەوامێتی و شەڕی ئێران و ئەمریکایە و کاردانەوەی واشنگتۆن لە ئارادایە لالایەکی دیکەوە هەوڵی هێزە ئەمنیەکانی عراق بۆ کۆتاییهێنان بە خۆپیشاندان و مانگرتنەکان بەردەوامە ئەو چوارچێوەشدا شەوی یەکشەمە ژمارەیەک چەکداری نەناسراو هەڵیان کوتاوەتە سەر گۆڕەپانی خۆپیشاندانەکانی ناوەڕاستی شاری ناسریە و خێوەتی خۆپیشاندەرانیان سوتاندووە لەو ڕووداوەدا خۆپیشاندەرێک کوژراوە و ژمارەیەکیش بریندار بوون بەڵام دواتر خۆپیشاندەران خێوەتی نوێیان هەڵداوە و سووربوونی خۆیان لەسەر بەردەوامی دان بە ناڕەزایەتیەکان ڕاکەیاند لە پارێزگای موسەناش خۆپیشاندەران وەک ناڕەزایەتی دەربڕین لە بەرامبەر ئەو مامەڵە خراپەی کە بەرامبەر خۆپیشاندەران دەکرێت پاڵاوگەی نەوتی سەماوەیان داخست دوایی زیاتر لە چوار مانگ خۆپیشاندان و کوژرانی زیاتر لە 600 خۆپیشاندەر و پاش دوو مانگ لە دەستلەکارکێشانەوەی عادل عەبدولمەهدی سەرۆکوەزیران تا ئێستا داواکاریە سەرەکیەکانی خۆپیشاندەران جێبەجێ نەکراون و کاندیدی سەرۆکوەزیرانیش یەکلایی نەکراوەتەوە سەرچاوەیەکیش بە سەو مریەنووزی ڕاگەیاندووە کە چوار ناوخراونەتە بەردەم بەرهەم ساڵح سەرۆک کۆماری عراق وەکو کاندیدی سەرۆکوەزیران کە پێکهاتوون لە محەممەد تۆفیق علاوی عەلی شوکری عەبدولغەنی ئەسەدی و مستەفا کازمی سەرۆکی دەستگای هەواڵگری